لە حەدیثێکی صحیح ابن ماجه هاتووە خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم إن لله عند كل فطر عتقاء من النار وذلك في كل ليلة هەموو کاتێک ئێواران فتار دەکەینەوە خەڵکی ڕۆژوان خۆزگەم بەو کەسانی کە ئەم حەدیثە شمولیان دەکەن خۆزگەم بەو کەسانە یا ڕەبی خوای لەو کەسانەمان بگێڕ هەموو ئێوارەیەک کە مسلمانان فتار دەکەنەوە خوای گەورە و میهرەبان بڕیار ئەدات عافواتێک دەرئەکات لێبوردنێک دەرئەکات ئەم ئێوارە یەکەم ڕۆژی ڕەمەزان دووەم ڕۆژی ڕەمەزان سێیەم هەتا کۆتای ئەمڕۆ ئەوەندە نەفەر لە ژن و لە پیاو فڵان و فڵان و فڵان لە ئاگری دۆزەخ بڕیاری ڕزگاربوونیان بۆ درا تەواو یەک ڕەمەزان یەک ئێوارەت بەسە یەک جا لەم ڕۆژانەی کە پێشوو تێپەڕیوە ئەم هەموو ڕەمەزانی کە بە ڕۆژوو بوویت یا لەولا کە چەندێ دەگری یەک ئێوارێ لە فتاردا بەر لێخۆشبوونی خوا بکەوی قەت ئاگری جەهەنم نابینی تەواو جا بۆیە هەموو کاتێک لە ئێوارانە پێشی ڕۆژوو بشکێنی بڵێ خوای لەو کەسانم بگێڕی کە ئەم ئێوارە لێ خۆشبوونەکە شمولم دەکات هەموو ئێوارەیەک هەموو شەوێک خوای گەورە کۆمەڵە کەس لە ئاگری دۆزەخ ڕزگار دەکا گردنیان لە ئاگری دۆزەخ ڕزگار دەکا پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم وذلك في كل ليلة هەموو ئێوارەیەک هەموو شەوێک ئا ئەمە نیعمەتێکی گەورەیە بەردەوام دوعا بکە بڵێ خوایە لەو کەسانەم بگێڕی لە کاتی بەربانگا لە گوناهەکانم خۆش دەبی و لە ئاگری دۆزەخ ڕزگارم دەکەی ئەوەیە خوای گەورە دەفەرمێ بە ڕۆژووبە بەرەکەتە بۆ تۆ سەربەرزیە بۆ تۆ شانازیە بۆ تۆ.